سبارەت بەوەی کە قسە لەسەر منە کرێکە گوایە قسم بە قسەی ناشرین و دیاردەی ناشرینم بە بەکارهێناوە. من ئەپرسم لەو بەڕێزانە و لە هەموو ڕایگشتی ئێوە کاتێککە ئەچنە سەر ڕووداوێک و حاڵەتێک کە ئەو کشانەی کە پێویستە ئێمە پارێزگاریان لێ بکەین، سیاچ هەیە، پۆلیس هەیە، درگا داخراوە لە دوای پێنجی ئێوارەوە بۆ ئەوی کەرامەت و شەرەفی کشەکانمان پارێزراو بن، کاتێک کە درگاکەیان پێشکێنرێ و ئەخرێنە سەرجادە و کاتێکیش کە تۆ دا بەزییت و داوا لە کچانەکەی بچنەوە ژوورەوە، بەڵام کۆمەڵێک کەسی دەمامکدار کە تا ئێسش گومان هەیە کە ئەوانە خوێنکار بن و لەگەڵ ئەندام پەرلەمانتار لەگەڵ کەناڵێکی دیاریکراو و ڕژمت بۆێنن شاڵاوت بۆ دێنن کە خوێنکاران تەژیعەکەن کە قسەی سووکت پێ بڵێن کە ئەوانەی کە من هاوکاریم کردوون کە چەندانیان هەیە دوور لە ڕێسا و ڕێنماییەکانی سەرۆکایەتیش جێگەم کردنەوە کە خوێنکاری هەژار بوون و خۆیان شایەتی ئەم ڕاستیان و لێرەشەوە دڵنیاتانەکەمەوە کە من هیچ کاتێک هیچ سوکایەتیەک و قسەیەکی ناشرین کە شایانی باز بێ بە خوێنکارانم نەوتوە. ئەوەی کە من وتومە بە قوربانتانە بم لەو سەرچاوەوە بووە کە ئەوان بێنە ژوورەوە بۆی زیاتر سوکایەتیان پێنەکرێت چکە ڤیدۆمان لایە کە لەسەر شەقامن تێکەڵی سەیارە و خەڵکی تر بوون بۆ پاراستنی شەرەف و کەرامەتیان. ئینسانیش کاتێککە ئینفیعالەکەیان کاردانەوەیە بێ بۆ ئەوی وەکو باوکێکیش کاتێککە کچەکەی بە قسەی ناکە بێگومان کاردانەوەی کێ بێ.